ئێمە وەکو خانشینی پێشمەرگە بەڕاستی ئەمە کاتێک شۆڕشمان کرد دەستماندایە چاک بۆ داکۆکیکردن لە مافی ڕەوای ملەتەکەمان. ئێمە بیرمان لەم ڕۆژە نەکردەوە ئەو کاتەیانی کە شۆڕشمان کرد و کە بووینە پێشمەگە ئەم ڕۆژەمان لەبیر نەبوو. ئێمە خۆمان ئامادە کردو بۆ ئەوەی بۆی شەهید ببین لە پێناو خاکەمان لە پێناای مافی ڕەوای ملەتەکەمان. بەڵام بەداخەوە من ئەڵێم بەداخەوە بۆ حکوومەتی هەرێمی کوردستان کە ئەوی سە حکوومەتێکمان هەیە، حکوومەتەکەش لەسەر خوێنی شەیدان و پێشمەرگەی دێرین و زندانی سیاسی و کەسوکاری ئەنفال شەیدانی ئەنفالکراوان کە ئەم حکوومەتە پێکهاتووە. بەڕاستی ئێستا من نازانم کە موچەمان پێدرێ، نازانم موچەی مانگی چەنەین کە چۆن ئەمان دەنێ. بەڕاستی ینی ئەوە حکوومەتی هەرێم قەدرێکی زۆر گەورە لە خانشینی پێشمەرگاکە. سەبارەت بە پێدانی موچەی پێشمەرگە دێرینەکان، ئێمە وەکو پێشمەرگە بەڕاستی ئەو خەبات و تێکۆشانی کە کردمان ئەلحاق بوو موچە نەمان کرد بۆ ئازادی بۆ دیموکراتی کردومان. بەڵام ئەو مافەی کە ئێستا پێمان دەدرێ ڕاستی بە پێی ئەو خەبات و تێکۆشانە نیەوە. ئەو حەقیقەتی کە خەبات و تێکۆشانمان لە پێناویا کرد، ئەو لستەی ئێستا ئێمە لەسەری موچە وەرەگرین دەیان خەڵکی تایە شایستەی ئەو موچەیە نییە بەڕاستی، و لە هەمان کاتە موچەکە لە کاتی خۆیان نادرێ. ئەگەرچی ئەمڕۆ چەند مانگیەکە موچەکە بریار دراوە لە کاتی خۆیان بێ، بەڵام تا ئێستاکە وەک پێویست ئەو بریارش جێبەجێ نەکراوە کە خەراری لەسەر دراوە، کە لە کاتێکە پێشمەرگە دیرینەکان شایستەی ئەوەن بەڕاستی نەک تەنها موچەکەیان لە کاتی خۆیان بێ، پێویستە حکوومەتی هەرێمی کوردستان پێشمەرگە دیرینەکان بەڕاستی نەخۆشییان سەفرەیان دەرچوونیان خێزانەکانیان، پێویستە ئەوەی کە لە ماف و ئیمتیازی پێشمەرگە دیرینە هاتووە وەک خۆی جێبەجێ بکرێ. لە کاتێکە تەنها موچەکە جێبەجێکرێ، موچەکەش خۆی جێبەجێ ناکرێ. بۆیە ئەمە گلەی و گازندەی ئێمە وەکو پێشمەرگە دیرینەکان لە حکوومەتی هەرێمی کوردستان وەکو خانێنشینانی پێشمەرگە، حکوومەت دەتوانێت بەم واقعی ئێستاشەوە حکوومەت دەتوانێت ژیان و گوزەرانی خانێنشینانی پێشمەرگە زۆر لە ئێستا باشتر بکات، و داواکانی لە پێشمەرگە دێرینەکان کاری ئەوەی کە کردویانە لەسەر ئەوەی پێشمەرگە دێرینە دانەبراوەکان بخرێن سەر وزارەتی پێشمەرگە، ئەم ئەرکە لە ئەستۆ بگرن و ئیشی جددی لەسەر بکەن و پێشمەرگە دێرینەکان چیتر بەم شێوەیە موچیان نەدرێت و ئەو هەوڵیان جێبەجێ بکەن. ئەوەی بەسەر ژیانی پێشمەرگەدا هەر لە کاتی پێشمەرگایەتی وە لە کاتی ڕژەیمی سەدام حوسێنی گۆڕ بەگۆڕ ڕاستیەکەی بەینی بەوتەیە و دووان وەسف ناکرێت لە ئاوارە بوون لە مینەتی لە ئاوارە بوونی خێزانەکانیان لە بێبەشی لە ژیانی خێزانەکانیان لە دواکەوتنیان لە خوێندن، یعنی جوانترین و خۆشترین تەمەنی لای خۆیان کردوانی ئەم بارودۆخە لەپینم لە تەگەیانە. بەڵام ئێستا حکوومەتی هەرێم ینی بە شێوەیەک ڕات بگەیان پێدا کە نازانی ڕادی مانگ چەند وەرگردووە و چەند وەرنەگردووە، ینی بە شێوەیە ژیانیان وەها تێک چووە جێگای داخە هەندێک خەڵک، ینی خۆی ئەڵێ خۆزگە وام نەکردایێت. من هەچەنی خۆم لەگەڵ ئەو شێنیم و لەگەڵ ئەو تێنیم. بۆی ڕاستیەکەی ئەبێ حکوومەتی هەرێم بیرکاتەوە خانشینانی پێشمەرگە و خانشینانی تر توێژێکی زۆر لەم کۆمەلگای ئێمە، بۆیە ناکرێت بەو شێوەیە ئیهمال بکرێن و حسابی خەڵکانی تریان بۆ بکرێت. بۆیە پێویستە حکوومەتی هەرێم پێداچنەوەیەکی باش بکات بە ژیان و گوزەرانی پێشمەرگەدا و خانشینانی پێشمەرگەدا. دیارە ڕوونە مەوزوعەکانی ئێمە دیارە پێشمەرگە دیرینەکان یاخود کۆمەڵی پێشمەرگە دیرینەکان و هاوکات وەک سەرجەم خانشینان، بەڵام تایبەتی ئێمە پێشمەرگە دیرینەکان بەڕاستی حکوومەتی هەرێمی کوردستان ئیهمالی ئەو بەشەی کردووە، و ئێمە بەشێک بووین بەڕاستی لە ئەگەر وەک واقع بڵێن بەشێکمان شەهیدین بەشێکمان زندووین لەبەرەوەی هاوڕێکانی ئێمە کە شەهید بوونە، ئێمە بەشێکین لەوانەی کە مایونەتەوە. بەڵام حکوومەتی هەرێمی کوردستان تا ئێستا کە هاوڕێکی جددی لەو قەزیێنەدا بتەوە لە کاتێکدا
ئەم ئازادیە و ئەم حکوومەتە و ئەم دەسەڵاتی کە ئێستاە بە خوێنی شەیدان و تێکۆشانی پێشمەگەدیرینەکان و زیندارانی سیاسیات وتەکایەوە بەڵام بەداخەوە بەداخەوە حکوومەتتی هەرێمی کوردستان تا ئێستاکە ئەوەی گوێی لێنیەوە ئەوەی ئەهمێتی پێنادا خارەنشینان و شەیدانە بۆیە ئێمە بە تا بەڕاستی زۆر بەتوندی ڕخنە لەو حکوومەتتاگرین و پێویستە حکوومەت بخۆیان بچێتەوە ئەکرێ موچەی کەس و کاری شەیدان و ئەنفال کراوان و قوربانیان و پێشمەرگی دێرین بڕێ ئەکرێ پێشمەرگێکی دێرین کە هەموو ژیانی خۆی و قوربانی خۆی لەبانی ئەم وڵاتەدانا ئێستا تەنیا موچەیەکی ژیانی موچەیەک بێ پێی بژێ ئامادەنە بن بیدەنێ لە کاتێکا دوو مانگ جارێک پێش و ئەدرا و ئێستش بە موچەی ساڵانی ڕابردوو تا ئێستاگە ساڵەوتەوەی هەشت موچە حەوت موچە ئەوانە دراون بۆیە بەلای ئێمەەوە بەڕاستی جێگای ڕخنە و جێگای گلەیە و پێویستە حکوومەتتی هەرێمی کوردستان پیاچوونەوە بەخۆی بکە و پێویستە ڕێز لە قوربانیەکان بگیرێ و پێویستە ئەهمێت بە پێشمەرگی دێرین بدا پێشمەرگی دێرین نەک بەس موچەکەی پێبووایە ئێستا ڕێزێنان بۆ پێشمەرگانە بکریان کە هەموو ژیانی خۆیان هەموو جوانی خۆیان خستەبانم کوردستانە تێکۆشان و قوربانیاندا بەڵام ئێستا بەداخەوە کوتمان موچەکانیان نادرێ و هیچ شایستێکی داراییشیان پێ نادرێ ژەیەکی من خۆم پێشمەرگێکی لە پێشمەرگە پارتیزانەکانی یەکێتیم تانەوە تو یەک خاوەن یانزە شەیدیشم چەندین خەڵک لە ئام جۆرا بە مەفرەزە بناتمە لە کەلارە بیکوژم سە پێشی من وەرەگرێ موچەکەش لە من باشترە هەموو کاکەکانیش باش باس ئەیان ناسن و دعوتەکان شانەخۆن و لە پارک و ناو باخان شەناخۆن و هەون نگەرانی ئەوەن لە نگەرانە بە نگەرانی تر من ئیساگە شۆرشی بێ لە سنووی خۆمانەوە شۆرشی بێ و چەکداری کایسا هەم چەکە لەگەرمەوە تەمانم 65 ساڵە بەس لە دژی ئەمانە وەڵای هۆوە نییە کە خەبات کردەکرین و هیچ شنەک لێنیمە باشترە پلی باشترە پیاوەگە من دوو جا شەی عنی زاماری حزبە هەر دەسی سەقاتە مانگە 480000 ئادرێنگشتێرەوەڵا ئەرەوەڵا گەر عیشت نەکەین و دەمەوە یعنی خێرمان پێڕەوەیە ئیسا من پارەگەم لەسەر نیوەی دەمە قەزار ڕۆشمە لەسەر نیوەی دەمە قەزار نیوە شێمێن دۆ نیوەگەشی ئەبێ ڕای بکێن بۆ تا دوو مانگی ترش بێ من ئەو چاوەڕێ ئەو 360000 بۆ مێ بە دوو مانگی تر بێ سەرفی بکەم دوای بە دوو مانگ سەرفی بکەم کە بەشیشم ناکات وەڵا بەز ماوە نەشڕە لە لە ژیانی ئەو مەسولانی ئێمە شۆترە کە نایرنە مەڵاشە و خۆنیسە لە ژیانی ما شۆتر جیانەکە ئێمە یاخوا بڕوخێ یاخوا نەمێنێ بۆ ئەوەی بڕوخێکەوە ژیانی ئەو مێتی ئەوە پێکردووە پێنەکەی کۆنە بینن بە خوێنی شەیدان سواڵەکە باشە بە ناوی پێنەکەی نۆم فلانی کوری فلانە ئای بە ناوی بزڕێنم سواڵەکە بە سواڵکەری بینی میسە ئەوە حاڵی پێنەکەی کۆنە بەس نازانم چی بێژم چیان لە بێژم چیان پێ بێژی وەڵی ئەوەی خەڵک بە ئەوانیەکە بە هەر گیان لە بەرێکی دەڕێ ئەوڵە جێتی ڕاکە نامێنی بەس فایدینی قیمەتی نی ناخواش سەخانی ئمە ناخوایسەیە کەوتینە شوێن پارە و نوت و کۆمەڵی پیاڵەتی خۆیان و ئێمە دۆست دوور و ئەوە سەیریانەکەین و دووکەڵەکەی حەسیرە بۆ ئێمەیە بە می نەوت دەزن بە ئەمریکا بە سی دۆلار بە چل دۆلار بۆ ئێمە 50 دۆلارە واللهی ئیساکە وەکو من دەقەتە دەی بەعجێک هیچی نەکردە ملیۆن و بانەسێنی ئەوەی پێشوەرگی من ئیسا 350 دینارە دەن پێم بەخوا 350 ئەین منال شەدەن بێ کەنیشتێک و ئاپرێتێک من ئەوی 150 450 و 5 جارە دەن پێم